بۆچی سەردەمی نوێ لە ئەوروپا هاتەکایەوە لێرە پێویستە بەڕای من بەکورتی باس لە بارودۆخی مێژووی ئەوروپا بکەین پێش سەردەمی نوێ ئەوروپا لە چ سەردەمێک لە چ قۆناغێک ئاژی وە چ سەردەمێکی هەبوو وەکو ئاستی ژیار و حەزارەت کە وا بکا سەردەمی نوێ بێتەکایەوە سێ تایبەتمەندی ئەوروپا باس ئەکەم کە ئەکرێت پس لەسەر ئەم ناونیشانە سەعاتێک زیاتر قسە بکرێت من سێ ناونیشان دیاری ئەکەم کە سێ تایبەتمەندی ئەو قۆناغە مێژووی ئەوروپان پێش مۆدرنیزم مۆدرنیتی و مۆدرنیزم یعنی سەردەمی نوێ یەکەمیان ئاینی کلێسایە ئاینی مەسیحیەت و بە کورتکراوەی لە دەسەڵات و ئاینی کلێسایە مەبەستمە بڵێم دینی کەنیسە چونکە دینی کەنیسە لە دینی مەسیحیەتی سەردەمی سەرەتا و بە تایبەت پەیامبەر عیسی سەلامی خوای لەسەر بێ فەرقی هەیە کەنیسە بوو بە دەسەڵاتێکی تێکەڵاو لەگەڵ دەسەڵاتی زەمەنیە و بوو بە بەشێک لە حکومڕانی کۆمەڵگاکان و پێوەرەکانی چاکە و خراپە چی ئەکرێت چی ناکرێت تەنانەت بیرکردنەوە و تەواوی ژیانی خەڵک لە ڕێگەی بتەمەن کەنیسە بە هاوپەیمانی لەگەڵ دوو تایبەتمەندی ترا کە ئێستا باسیانەکەم بوو بەوەی کە ئەو دەسەڵاتەی کە هەر کەسێک لەگەڵ پێوەرەکانیانە گونجێ سزای ئەدا و سزای توندی ئەدا و جەنابتان نمونەتان زۆر لایە لەسەرەوە پێویست ناکا بچمە سەرەوەی کە کلێسا چۆن مامەڵەیەک لەگەڵ کەسە جیاوازەکانە دووهەم لە ڕووی سیستەمی ئابووری و کۆمەڵایەتی و ئەوروپا قۆناغێکی دەرەبەگایەتی هەبوو و قۆناغی دەرەبەگایەتی ئەوروپا جیا لە دەرەبەگایەتی لای ئێمە دەرەبەگایەتی نیزامی فیودالیزم لە ئەوروپایە کەسێک کە ئەبێتە دەرەبەگ نەک خاوەنی کێڵگە و شوێنە کشتوکاڵیەکانە بەڵکو هەر کەسێکیش لەوێ ئیشی بکردایە ئەبوو بە بەشێک لە مومتەلەکاتی ئەو دەسەڵاتە خێڵایەتی بۆیە فیودالیزم و دەرەبەگایەتی لە ئەوروپا نیزامێکی ئابووریە و نیزامێکی کۆمەڵایەتیشە و بە تەواوەتی هینێکمان هەیە تەبەقەیەک چینێکی کۆمەڵایەتیمان هەیە پێڵێن خانەدانەکان ئەرستۆکراتەکان خاوەنی هەموو شتێکن لە بەرامبەرا خەڵکیش بێبەشە یان بەنانەسکی لای ئەوان ئیشەکە یان مافە تەنانەت مافەکانی تر کە پەیوەندی بە ئینسانەوە بە گشتی پلەبەندیەک هەبوو کە ئەوەی کە خانەدانەکان یەکگرتەوە بۆ خەڵکی تر نەبوو سێم تایبەتمەندی ئەوروپای پێش سەردەمی نوێ نیزامی پاشایەتی ڕەهایە مەلەکیەتی مطلق و ئەم پاشایەتیە خۆی لەوە ئەبینیەوە بە شێوازێکی پشت تا و پشت کە تا ئێستاش لە بەشێکی وڵاتانی ئێمە هەر ماوەتەوە دەسەڵاتی سیاسی لە سولالەیەک لە بەرەبابێکە لە خێزانێکە لە بنەماڵەیەکە کوڕ بۆ باوک یان بۆ برا یان لەسەر ئەساسی خوێن ئەگوێزرێتەوە و ئەمانە تەنها ئەوە نەبوو کە خاوەنی دەسەڵات بن بەڵکو بە فیعلی حکمیان ئەکرد مەلیک هەر بڕیارێکی بە ئەبوو بە کۆتا بڕیار بوو خۆی ڕاستەوخۆ وڵاتی بەڕێوە بردووە خاوەنی وڵات بوو ئەلمەلیک بە عەرەبی ئەڵێن کانە یەملوک و یەحکوم هەم خاوەنی هەموو وڵاتەکە بوو و حکمی ڕاستەوخۆشی ئەکرد خەڵک یەک مافیان هەبوو ئەگەر بە ماف حسابی بکەین مافی گوێڕایەڵی کردن بوو هەرکەس لە بە بڕیار و فەرمانی پاشا دەرچێ ژیانی نە ئەما لە ڕاستییە